بەرواری لەدایکبوونی کەسێکە. بەرواری لەدایکبوونی کەسێکە فریدریکە پزیشکێکی کەنەدیە لە ساڵی 1921 توانی خەڵکانێکی زۆر لە مردنێکی حتمی ڕزگار بکات. چون پێش ئەوەی کە ئەم هۆرمۆنی ئەنسولینە بدۆزێتەوە ئەم کەسە کە کەسێکی ئاسایی بوو تەنها لە سرنجدانێک ئەتوانی بگاتە ئەم ئەنجامەی کە ئێستا تەواوی دنیای کستۆتە ئەتوانی بڵێ بە ئاسودەییوە. چونکە پێش ئەوەی کە ئەم هۆرمۆنی ئەنسولینە بدۆزرێتەوە ئەو خەڵکانەی کە تووشی شەکرە بوون لە ڕاستیە گرفتیان بۆ دروستە بوو. توانی ئەم هۆرمۆنە بدۆزێتەوە خۆشبەختانە بوو بە مایەی ئەوەی کە بتوانێت ئەو خەڵکانە بە ئاسایی ژیانی خۆیان ببەنە سەر. بۆیە ئەمڕۆ ئێمە کە ئەڵێن 14/11/2016 ئەم ڕۆژە بۆچی زیندووەکەین و لەبەر دوو هۆکار. هۆکاری یەکەم ئەنجامی سەرەکی ئێمە، ئامانجی سەرەکی ئێمە ئەوەیە کە بتوانین ئەمڕۆ تێبگەین. ئەم نەخۆشی شەکرە چییە؟ ئەم سنووەرە چالاکیانەمان کردوێتە ئامان شوێ هیوایە ئەوەی بتوانین خەڵکی گەرمیان هۆشیار بکەینەوە و تەندروستیان بکەین و بیان پارێزین لە نەخۆشەکان بە تایبەتی نەخۆشە درێژخایەنەکان. ئەم ڕۆژ لە ڕۆژی جیهانی شەکرە کە نەخۆشیەکی زۆر زۆر باوە بە کوژی بێدەنگ ناسراوە، هەموو ساڵێک یاد دەکرێتەوە لە هەموو شوێنە چالاکیە پێ بۆ ئەو کەسانەی کە تووش نەبوون ئاگدار بکرێنەوە هۆشیاریان پێ بدرێت چۆن خۆیان پارێزن، ئەوانەیشی کە تووش بوون چۆن بتوانن لەگەڵ ئەم نەخۆشی یابژین. ئەم چالاکیە مابەی خستووە بە هیوای ئەوەی خەڵکی گەرمیان چی دەبدم ئەم چالاکیانە و چالاکانی تریشەوە بێن لە پێناو زانیاری خۆیان.